بابي درماني كان خوش مر اوان بابي نخوانيش انا خوش من السروة خوش سجدة برزان سلوطان لبيوم كاتتان باش من ترزم لبرسياري خلقوا لقلتانم برا براتياتو شوي سليماني دواني سبارت با روشي كشو هواي امرو پامێکی ئاراستەی شۆفێران و هاوڵاتیان کرد و داوای لێکردن کە سەردانی ناوچەشە خاویەکان نەکەن بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەمبازێ ئێستا ڕاستەوخۆ لەسەر هەڵی تەلەفۆن میوانداری کاروان حەمەستیق و دەبێژی بەڕێبەرایەتی هاتوچۆی سلێمانیم کردووە سڵاوتان لەبێت و لەسەرەتایە ئەمەبێت ڕوونکردنەوەی زیاتر بدەن لەسەر ئەو ئاگادارکردنەوەی هاوڵاتیان و بە مەبەستی چی بوو مانگی دو مانگی یک در حریمی کدوستان و در سنوی و رویتیاتی سنیمانی و سنوی پرزگی سنیمانی و تاوتی نام سوسیای وزایکان به هوی برانبارین و به هوی پرسیبارین و تاوتی به چشیزون نام سوسیای وزایکان افاری هر دیزای جور تو اصن یا تو چو با حالاکان شکران نکیسه دریگان امرز در بوی دوازین سکنی که ما هەند ێجاری ژێناو شەقامەکانی شاری سلێمانی بەستن و بەسەبەشی لەسەر شەقامەکان دروستە بێبێت ئەوەی خوزانی ئوتومبیلەکان و دوزبینی خوزار و کارەساتی هەرزیکۆ خۆ پێی و پێشبینیانیان دەدایەن کە شناسی هەرێم و مەدە زوزانی هەرێم و کراوە کە لەم ڕۆستدەی هەرێمی کوردستان شەپۆیەکی بەپەربارین و بە تایبەتی ناوچە بەرزایەکان هەبێتەوە بە پێشبینی کە دەن بەم شەپۆرتەم پێشبینیەی بۆ مەدەرزەی هەرمی کوردستان و کەرانەوە بۆ سەرچاوەکانی وەرگرتنی کەشوهەوار پاس بەگرانبوودمان لەوەی کە بەشێک لە ناوچەکانی هەرمی کوردستان ناوچەسیایەکان بە تایبەتی دەستنیسلێمانی پرۆژێکی زۆر بەسەر دەداری بۆ شێوازێکی گشتیتی هێزەبێ لە مانگی یەک و لە مانگی دووا بکردی باسکرد بە ئام ناوچەسیایەکان و هەندێ دایش گشتی بەستنی بە شەقابەکان بۆی ڕێنماییمان داواکاریمان لە هاوڵەکان شۆفێران کرد کە بە شێوازێکی گشتی کرایەکانیان کەم بکەنەوە بۆ کەمتر لە کرایەوە گەتەلاو لە دۆخێکی وادە لە کاتی بوونی بەسەردا بەستنی شەقامەکانەوە بوونی تەمونبول دابەستنی هاستی بینی پێویستە ماوەی سەلامەتی نێوان خۆیان ئۆتۆمبیلەکانی پێش پێیان دەپارێزن و زیاتریشی کرد زۆرپێویشی دنیا بنین لە مەرجی تەلیفۆنی ئۆتۆمبیلەکانیان وە بەلایەتەکەی پای ئۆتۆمبیل و وهروها خودشهی پاکنوی جانی و تنبیلکان و تنبیل آیی توی زنو دوی پاکنوی جانی و تنبیلکان و اوش بکنی گیتری و تنبیلکان و هم حال پایان زور باشه؟ وهروها لکاتی بله بله فرمون وهروها لکاتی بونی تن در خودان زن که هستی بینی در وزه وارسی زور نزم که بینی تنم که تنم در شوشیره هستی در هستی بیسی مور دورن به خوشانوی بزیری و تنبیلکان وەکردنەوەی بەشێکی جاری ئۆتۆمبیلەکانی گوێرێ بوون لە بژێنەری ئۆتۆمبیلەکانی دوو ڕۆستانیکە بە دەروبەرەکە دەبێت و ئێمە وەکو ڕێبەرایەتی هاتوچۆ تەواوی گەشتی لەم کارەمان کردو هەر کاتێک کە بزانین هاتوچۆکردن ئاسنگی تیا دروست بوو ڕووزا و کارەساتی هاشێدیەکە ئێستا لە ناوچەسیایەکان واکاتی ژێنە شازە بۆی بەستنی شەقامەکان و کاتێک کە ئەم بارینی بەسلو بەستنی شەقامە بگورەت لە کۆنترۆڵی شارەوانیەکان و ئامێری شارەوانیەکانی ناوچە و قەزاڵایەکان دەرچێت بەزانی کۆنترۆڵەوان دەرچوو پێیان کۆنترۆڵمان پێێت بە ناچاری بەزبەستی ئەو ڕێگا شەقامانەکەین تا و کاتەی دڵنیاوینەوە هاتوچۆکردنی تێدا ئاساییە ئەوان کاتەی هاتوچۆکردن دڵنیاوی کە ئاسایی ئەو کات بۆیە بە سوارەوە ئۆتۆمبیلەکان ئەبێت کە بەسەر هاتوچۆ زۆر باشە بابزانین لە ماوەی ڕۆژانی ڕابردوودا هیچ حاڵەتێکی ڕووداوە بەهۆی نزمبوونەوەی پلاکانی گەرما لە سنووری سلێمانی یاخود ناوچەشە خاویەکانە ڕوویداوە بەپێی زانیارەکانی ئێوە عادەتەن هوداری هاتوچۆ ڕۆژانە تۆمایەکە بەڵام تاێستا تاقەتێکی قسەوە بەرەستانەکەین حاڵەتیشی ئۆتۆی بەستن لەسەر شەقام و ڕێگامانەکان دەبینێک تاوان جگە لە چەند شوێنێکی کەمی سنوورەکان کە لە سنووری ڕۆژانی هاتوچۆی سلێمانی بتێنرێن و ڕێژەیەکی ئۆتۆش بەسەر نەباریوە کە هاتوچۆکردن ئاسنگی بۆ دروستبێ باڵەتیان شۆفێران بەڵام پێشبینی لێک کرد هەمۆدا هەمەڕانی دوایندا حاڵتانە ڕوودا و کۆنسۆمانتمی ڕوودا و ڕوودا و ڕۆژانە هەر تۆمارێکی هەیە زۆر باشە ئەمە بپرسم کە لە ئەگەری ڕووداری هەر حاڵەتێکی نەخوازراوە هاوڵاتیان چۆن بتوانن کە پەیوەندی بە ئێوە بکەن یاخود ئەگەر لە شوێنێکی شاخەویە گیریا خوار و ئاسەنگیان بۆ دروست بوو ئێمە هێڵی گەرممانێ ژمارە 1980 هاوڵاتیان
کاتی بونی گرفتی هاش شو کاتی دنیا سنجی هاش شو کاتی تدانی زنیاری افتاد تا دستی شکانی تو و هیچ وقت هاشون که اول من بگاتی جیاب بود و هیچ وقت کاتی رو کنی و تو همون تعریفی هاش و حافظش بیبی و بیبیان بیبیان به هاو کاری هاش شو می دونم فاض صفو نوی یه بیگر می خواد باش تا تو می دیگه کنترلی برای بیاتی هاش شو تا و هم و بیم امشناری و دامی وان پیروزگاری ها وقتی از شوتران نداشتند، تز بزیم از پیروزگاری ها شد، از اون بستن اوکسپانی که توی کشور ما کاری است. زور باشه، ولی زور سواد با کاروان هم استی قطع بشه برای برای تیاتو چوی سلمانی سواد زیزانی رکانی برای سندکن. کاتی کی باش؟ عزیزان و خوشبیستان در دا پرسیاری خلق کوتاه به تبرنامه ده تومن هشت. بابه درمانی چند خوش بود. اون بابه نخوانیش آن خوش همین سر او. خوش هیچ که.